ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپرسراوی مەڵبەندی دووی ڕێکخستنی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان پێشوازی کرد لە گروپی گەنجی گەڕەکی ڕەحیماوەی شاری کەرکووک کە بە مەبەستی پشتگیریکردنی هەڵوێستی یەکێتی نیشتیمانی کوردستان و ئیداریی کەرکووک سەردانی مەڵبەندیان کرد بوو. سەرەتای دیدارەکە لێپرسراوی مەڵبەند دەستخۆشی لە هەڵوێستی گەنجانی خوێنگەرمی گەڕەکی ڕەحیماوە کرد و پشتیوانی یەکێتی نیشتیمانی کوردستانی بۆ دووپاتکردنەوە و هیوای خوا سەرجەم گەڕەکەکانی شاری کەرکووک گروپی لەو شێوەیە پێک بهێنن. هەرەمڕۆ ئاسۆمامەند لێپرسراوی مەڵبەند پێشوازی کرد لە وفدێکی ڕێکخراوی بەڵێن بۆ پەرەپێدانی گەنجان کە نوێنەرایەتی زیاتر لە 1000 گەنجی شارەکە ئەکات. لە دیدارەکەدا وفدەکەی ڕێکخراوی ناوبراو ئامادەی خۆیان خستە ڕوو بۆ هەر ئەرکێکی نەتەوەی کە یەکێتی بەوانی بسپێرێت. لە تەوەریشی دیدارەکەدا لێپرسراوی مەڵبەند جەختی لەسەر ئەوە کردەوە هەر لە سەرەتاوە یەکێتی لە سەردەستی گەنجانی خوێنگەرم ڕەگ و ڕیشەی لە ناو کۆمەڵی کوردەواریدا کوتاوە. لە تەوەریشی دیکەی دیدارەکەشدا لێپرسراوی مەڵبەند بەڵێنیدا بە جۆرەی توانە هاوکاری توێژی گەنجان بکات.